ئێران هێرشی کردە سەر شاری هەولێر کە پایتەختی هەرێمی کوردستانی عێراقە. ئێوە پەیوەندیەکی باشتان لەگەڵ مەسروور بارزانی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان هەیە. کاردانەوەت بۆ ئەو هێرشانە چییە؟ پێویستە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست کار بۆ ئاشتی بکەین، هەروە لە دژی ڕێکخراوی تیرۆریستی بوەستینەوە تاکە چارەسەر گفتوگۆ و دیپلۆماسیەتە. The only one solution is a dialogue, and the only one solution is a diplomacy.